بناوی خوای گەورەی مهربان هاوڵاتیانی بەڕێز خەڵکی بەشمێنەتی کوردستان ئێوە هەرگیز شایانی ئەم ژیانە خراپە نین ئێوە تەنها لە موچە و قوتی خۆتان و ماڵ و مناڵتان ستەمتان لێ ناکرێ بەڵکو ئەم دەسەڵاتە خۆ سەپێن و هیچ نەکردەیا ستەمکاریەکانی خستۆتە ناو یاساکانی بەڕێوەبردنیشەوە دەیان یاسای خراپ هەیە کە بەسەرمانەوە بوونەتە بار کە سەرجەمیان لە بەرژەوەندی خۆیان و حیزبەکانیاندایە و هاوڵاتیانی کوردستان لی زەرەرمەندن ئێوە متمانەی خۆتان بدەن بە بەندە پەیوەند عومەر کاندیدی ژمارە 25 لە لیستی 147 کۆمەڵی دادگەری کوردستان بۆ ئەوەی ئەو یاسایانە ڕیشەکێش بکەین و یاسای خزمەتگوزار بخەینە شوێنیان بە دڵنیاییەوە ئەم پێکەوە بوونەمان دەچێتە چوارچێوەی ئەو فەرمانە خوداییەوە کە دەفەرمێ وتەعاونوا علی البری والتەقوا ولا تەعاونوا علی الئیثمی والعودوان